بینەرانی بەڕێز هاتوینە تا ماڵی دکتۆر هەڤاڵە بووبەکر و یەکێک لەو کارکتەر و کەسایەتیانی کە دەمانەوێت چیرۆکە هەواڵ لە نزیکەوە ژیانی ئەوان پیشان بات. دەچین گفتوگۆ لەگەڵ دکتۆر دەکەین و دەزانین کە ئاشناتان دەکەین بۆی کە ژیانی ڕۆژانی بەتایبەتی لە ڕۆژانی جێژنە چۆنە؟ قوربان فەرمون، یاخوا بەخێر بێن. سەرچاو ماتن بەخێر بێن. یاخوا دوتۆگیان سوپاس بۆ ئەو دەرفەتە. ئینجا ئێمە لە چیرۆکە هەواڵ چیرۆکانی خەڵکێنی ناو ستۆدیۆم جار چیرۆکە هەواڵ هاتووە بۆ لای ئێوە. ئەگەر خۆتان چیرۆکی خۆتان باس بکەن، چیرۆکی دکتۆر هەواڵ چییە؟ چیرۆکی ئێمە بەرجەستەکردنی ئومێدیەکە لە کەسێکەوە لە ناو خێزانێکی هەژارەوە، لە خێزانێکەوە کە لە دەرەوەی ئەم شارە هاتووە بەهۆی بارودۆخی سیاسیەوە لە 1961ەوە، بەهۆی ململانی سیاسی لایەنە سیاسیەکانی کوردستان لەو کاتەیە، لەبەرەوەی جەنابی باپیرم لەگەڵ مامۆستا برای مەحمەد سیاسەتی کردووە لەگەڵ کاک حەمەی فەرەج، وای خواستۆ بێتە سلێمانی بۆ بەکرێکار لە کارگەی جگەری سلێمانی. پاشماوەیەک نەخۆش کەوتووە، فاتی کردووە دایە حەبێم یانە نەحەبێم، کە هەموو خەڵکی ئەم ناوچەی ئەیناسن لە جێی ئەو بە هەتیوی ئەم حەوناڵی بەخێو کردووە و هەموویانی گیانۆتە پلێکی زۆر باش و بۆ بەکرێکار لە جێی ئەو لە کارگەی جگەرە دیسان بە هەمان شێوە. باوکی شم فەرمانبەر بۆ لە کارگەی چیمەنتۆی سەرچنار، پێ بە پێ هاتووین توانیومانە ئومێت بە ئیرادەیەکی بەرزەوە بگۆڕین بۆ بگەین بەو ئامانجانی کە خزمەتی گشتیە، نەک دەستکەوت بۆ خۆمانیا خزمەت بۆ خۆمان. بۆیە ئەمە ئەتوانم بە هەموو کەسێ بڵێم کە پێی وایە ئامانجەکانی ئومێدەکانی ئاواتەکانی نایەتە دی، هیواکانی نایەتە دی، بە هیچ شێوەیە گوانیە هەر کەسێک تێبکۆشێ بە دڵنیاییەوە من ناڵێم کەی، بەڵام لە ڕۆژگارێک ئاگەر لەسەر ڕاستەڕی ئامانجەکانی بمێنێتەوە ئەگا بەو شوێنی کە ئەوێت. باشە دکتۆر، هەر لەم وەڵامی خۆتەوە، ینی دیارترین سیفەتی ئێوە ڕەنگە بڵێم سادەییەکەتان و ئەم زمان پاراویەتانە کە خەڵک زۆر ئێوەی پێناسێتەوە، ئەمە سیفەتە یان پێشوەختە ئامادەکاری بۆ کراوە؟ ینی بە تایبەتی سادەییەکەتان کە زۆر پێی دەرەکەون پێی دەناسرێنەوە، ینی ئەمە یعنی بڕیارتانیا وابنیان هەر سیفەتێکی وڵی فترەتە. بڵێم بەشێکی پەیوەندی بە لایەنی بایۆلۆجییەوە هەیە، بەشێکیشی پەیوەندی بە خێزان و کلتور و پەروەردەوە هەیە، و ئەو نەوەی کە ئەو سەردەمەی ئێمەی تیا گەورە بووین هەمومان بەم پەروەردەیە لە خوێندنگە لە دەرەوە لە چالاکی قوتابخانەکان کە منە چوون بۆ شێوەکاری لای مامۆسا عەلی جۆڵا، مامۆسا عەلی کەریم، شەماڵی برام لای مامۆسا سەلاح ڕەوف، مۆسیقای ئەخوێن، لەسەر ئەو کەلتورە ڕاهاتوین. و من وامەزانی کە بەهۆی خوێندنەوە و زانکۆ و کتێب خوێندنەوەی زۆر و قسەکردنی زۆر و کارکردنی زۆرم لە کاری ڕۆژنامەگەریە ئەم شێوازی کارکردن و قسەکردن بۆ دروست بووە. بەڵام خۆشەویستێکان کە بەداخەوە بەهۆی کۆرۆنا و کۆچی کرد کە ئەدهەم کە یەکێک وە لە تێکۆشەرە دێرینەکانی ئەم شارە و لە بەریتانیا ئەژیان، بەسەردان پێش یەک دوو ساڵاتەوە ئێرە بە ڕەحمەت بێ باسی کردی تۆ لە باوکە ناچی لە باپیرتە چی، ئەو زۆر زۆر قسەزان بووە لە ساڵی 58 قانونی ئەوی لە باپیری زیاتر ئەچی لەبەری لە قانونی عمل کە دەرچووە ئەو کرێکار بووە لەوێوە کۆمەڵە تێبینیاوە ئەو یاسایان لە عێراقا لەسەر قسەکانی ئەو گۆڕیوە قسەی ڕەواج بووە. بەڕاستی نەنکی شەم دایم دوو دوعایبەوە کردین ئەو یاخوا قەت دەست نەکەن بە گیرفانی بەتاڵا یاخوا قسە ڕەواج بن. بە عومرم من دەوڵەمەن نەبووم بەڵام قەت محتاج نەبووم، هەردووکی من قەت دەوڵەمەن نەبووم بەڵام قەت محتاج نەبووم، و هیچ کاتێ لە هیچ شوێنێ لە هیچ وڵاتێ بۆ هیچ ئیشێکی قرز نەبووە. ئەگەر قسەم تیا کرد بێ ئەو شتە سەرکەوتوو نەبوو بێ و نەگەشت بیدێ ئەنجام. ڕاستە، باشە دکتۆر، سەبارەت بۆی کە بۆ نونم ئەڵێن دکتۆر هەواڵ هەرچی ئەڵێت لە فەزای ئامە ئەبێ بە جۆرێک لە هەرا یەکسەر دەنگدانەوەیەکی هەبێ، سەفەری هندستانەکە نەبێ بە قسە، بێ بە باس لێدوانێکی نەبێ بە قسە و باس، ئەین بۆچی وایە؟ ینی بۆچی دکتۆر هەواڵ هەرچیەک ئەڵێ لە فەزای ئامە لەلای خەڵک بێ بە مەسلەیەک کە زۆر قسەی لەسەر دەکرێت زۆر شت بەدوای خۆیان؟ ئەمە چەند لایەنەیە، لایەنێکی لەبەرەوەی ئێمە پشتیوان و لایەنگر و خەڵکیێکی و هەوادارێکی زۆر زۆرمان هەیە. من دەنگی یەکەمم لەسەر ئاستی عێراق و ئەنجومەنی پارێزگاکان هێناوە، نەگەر کوردستان سەدان هەزار خەڵک دەنگی پێیاوین متمانەیان پێمان بووە، خۆمان بەبەردەوامی یەک بست بۆ لحظەیەک بۆ هەناسەیەک لە خەڵک دوور نەکەوتوینێتەوە. خەڵکی پەپلیک لەگەڵمانایە، نەوعێکی تر پەیوەندی بە ململانی لایەنە سیاسیەکانەوەیە کە تووشی قەیرانێکە بن بە ئێمە خۆیاندا ئەپۆشن کە باسی ئێمە بکەن. خەڵک چاوی بیری لەسەر ئاراستەی کارکردنەکانی ئەوان نامێنێ. جا هەنێکی بە ئیجابی قسەکردنە لەسەر ئێمە، هەنێکی تری بەکارهێنانی ئێمەیە بۆ
تێپەڕاندنی دۆخێکی نەخوازراو کە بەسەر حیزبێکایەت بەسەر شوێنێکایەت بەسەر دامودەستگایەکایەت، بەڵام من هەمووین بە سروشتی وەرگرتووە، چونکە شتێک لە ئەنجامە ئەیباتەوە خەڵک تێگا کە ڕاستییە کە ڕاستەقینەیە. سوپاس بۆ خوای گەورە ئەنجامی ئیشەکانمان، وەک ئینگلیز دەڵێ ئەنجام مهمە. ئەنجامەکان پێمان ئەڵێن کە ئێمە لەسەر ڕێگە ڕاستەکەین، ئێمە بۆ ئەوە نەهاتوین بەڕاستی کەس بکەین بە قوربانی خۆمان هاتوین، ببین بە قوربانی بۆ دەستکەوتی تایبەتی نەهاتوین، بۆ خزمەتی خۆمان نەهاتوین، بۆ خزمەتی گشتی هاتوین، بۆ دەستکەوتی میلەتەکەمان هاتوین و لەسەر ئەو ئاراستەیە ئەڕۆین. و لە مامەڵەکردنی ڕۆژانەیە ئەم ڕاستەقینەی دووبارە ئەبێتەوە، چکە تۆ ئەگەر ڕۆڵ ببینی وەکو ئەکتەری بتەوێ خۆوا نمایشکەی، زۆر بە ئاسانی خەڵک تێگا لەوەی کە تۆ ڕاز ناکەی لەگەڵ ئەو شتانی هەتا. بۆی ئەوەی کە بەڕاستی ئێمە یەکەین نە زۆر لە خۆکردنە، نە لەبەر خەڵکە، ئێمە بەڕاستی یەکەم لەبەر خوایە، چونکە خوای گەورە سادەیی و تەواضعی خۆشەوێ، ئەبێ خزمەتکاری خەڵک بی. ئیمامی علی لە سەیدی قەومی خادیمهم ئەبێ ئەوەی کە خۆی بە سەرکردە و بە بەرپرسی خەڵکە زانێ لەوان زیاتر هیلاک بێ، ئەبێ زیاتر بچێتە بەردەمی مقاشەکانەوە، بێ بە قەڵغان بۆیان لە پێشەوە، بێ بە قەڵایەک بۆیان لە پشتەوە، نەک ئەوان بەکاربێنێ لە پێناوی خۆیە. هیوادارم چه خوای گەورە چه خەڵک ئەوەی لە ئێمە وەرگرت بێ. باشە دکتۆر، با بینە سەر بابەتی نۆستالۆژی و یادەوەری ئێوە لەگەڵ ڕۆژانی جژنەی ئەمە، جژنەواتین بۆ ماڵەکەی ئێوە، یعنی یادەوەری ئێوە باس کرد کە لە دەرەوەی سلێمانی بوون و هاتوونەتەیە، یادەوەری ئێوە لەگەڵ جژنە ڕۆژانی مناڵیتان لە جژنە چۆن بووە؟ ئێمە هەموو ئەتوانم بڵێم ئەو کاتی فامان کردوەوە لە ماڵەیە بووین تا ئێستا، هەمە ماڵی باوکمە من لەگەڵ یان ئاژیم لەگەڵ دایک تا ئێستا دەیەکەوین و ماڵی ئەوانە، ینی ئێمە لەگەڵ ئەوانە ئاژین، چکە بەڕاستی خاوەنداریەکە بۆ ئەوانە گەڕێتەوە. من کاتی خۆی لە 1961 کاکە لە 1961 هاتوون لە سەرگۆل خانوویەکیان بەکرێ گرتووە، دوای هاتوونەتە چوارباخ، دوای چوونەتە کانێسکان لای حەمامی شیرین، دوایی کە باوکم لە کارگێکی مەتۆ دامەزراو لە ئەمان کاتیشە لە زانکۆ خوێندوێتی چوینەتە حەسارەکەی ماڵی بەهێخان و کاگەد هەم کە لە جێی محکەمە کۆنەکەیە لە کاگەحمەدی گەڕی کاگەحمەدی شێخ زانکۆ لەوێ نزیک بووە، ئەم خانۆشمان وەرگرتۆ کە هی حکومەت بووە، هی کارگێکی مەتۆ بووە. بەڵام دوای تەواوکردنی خوێندنی باوکم هاتینە ئێرە لەبەر دووری، ئەوسا ئێمە کاچوین بۆ سلێمانیمان و چین بۆ شار، ئێوە یان خۆی لە لادێنین، بەڵام ئێرە دوور بوو بەڕاستی کە تا ئەگەشتی بە بازار لێرەوە، هەتا ئەگەشتی تا ئەوەی کە پێوترێ عقاری تاکوی سیستاری ئەیستا ماڵیتیانە بوو، بەس مەعملی سەهۆڵەکە هەبوو، تازە خەریکی دروستکردنی خانوەکانی مەعملی جگەرە بوونی، تا هەتا تێتە سەرچنار هیچ نەبوو، نە گردەکەی سەرچنار هەبوو، نە شوێنەکانی تر هەبوو. لێرەش ئێمە کە هاتوین بەڕاستی هەموو یادەوەریمان یادەوەریکی خۆش بوو، چکە ئاستی بژێوی خەڵک لێرە و لە یەکەوە نزیک بوو، هەمووی کرێکار و فەرمانبەری کارگێکی مەتۆ بوو، کەس لە کەس دەوڵەمەندتر نەبوو، کەس خۆی بێ پێ لە خەڵک پێشتر نەبوو. و ئەم ناوچەی ئێوە ئیستایی بینن گەنموجۆی ئەو خۆشەویستانەمان لە کانی سپیکە و کانی بەردینەی تیا ئەچێنرا، ئێرە قەیسەریەکە لێمانەوە نزیک بوو، بۆ ئێمە زۆر خۆش بوو، ئاوەکەی سەرچنار لێمانەوە نزیک بوو، بەردەوام ئەچوین، جەژنان ئەچوین، جومعان ئەچوین، لەگەڵ مامۆسا عەلی عومەری خەتات و ماڵی ئەوانە، لەگەڵ ماڵی شەفیقەخانی خوشکیە، لەگەڵ ماڵی دەنگ پوپورەکان ما خاڵەکان ما مامەکان ما وێنەمان هەیە، ئەچوین بۆ ئەوێ، یعنی پەیوەندی کۆمەڵایەتی ئەوسا زۆر زۆر فراوانتر بوو لە ئیستا. و ئەوە ئیستا لە سەرچنار تا ڕادەیەکی زۆر ماوە، چکە بەشێکی زۆری پێکاتی ئەو خەڵکانە لە ماڵەکانی خۆیان یاماون ئەو پەیوەندیانە بەردەوامن. شیرینترین شت بۆ ئێمە زۆری میوان بوو، یعنی ئێمە بە بەردەوامی لە جەژنە زیاد لە ینی ئەوەی تەسەوری ئەکەی میوانمانەیە، ئەو میوانداریەوە سەردانیشیانەکەینەوە، خۆشەویستێکی زۆر زۆر گەورەی دروست کردووە. بینینی ئەو خەڵکانە بوو کە بەڕاستی بۆ ئێمە تەجروبەیەکی گەورە بوون، چکە ئەوانە کە ئەهاتن چ هاوڕەکانی باوکم کە هاوڕی مناڵی و سجن و تێکۆشان و خەبات و پێشمەرگایەتی و کار و ئیدارە و زانکۆ بوون بە ژنو پیاویانەوە، یعنی بۆ دەرەکەوێ ئیستاژ زانکۆکانی ئێمە نەگەشتوونەتە، ئاستی زانکۆ لەو کاتەیە، ئیستاژ ماڵی نوویدخات کە لە زانکۆ لەگەڵ باوکما بوون، ماڵی ڕوخسارخان کە ئیستا لە دەرەوەیە، یعنی بەڕاستی پەیوەندیە کە توانیوەتی بە درێژایی ئەو هەموو ساڵە بەو هەموو نەهامەتی بەسەر ئەم میلەتەیە هاتووە، بە خۆشی و ناخۆشیەکانەوە بمێننەوە. باشە دکتۆر، هەر لەبەری کە باسی جژنمان کرد، قوربانیت کردووە ئەمساڵ؟ هەموو ساڵێک ئێمە کردوومانە بە بەشێک لە ئەرکی سەرشانی خۆمان، لەوەتی ئێمە هین سوپاس بۆ خوای گەورە هەمووانی وەڵاهی ئێمە قوربانیەکەمان ڕاست بەردۆست پێێ بۆمانێنن لە سەربڕینخانەی سلێمانی لە قەدە گۆل سەری ئەبڕن و گۆشتەکەی مامەڕێن ڕێنمایەکانی ئەمساڵ بۆ مەسەلەن مەسەلەی قوربانی کردن کالا هەموو کەسەکەم لەبەر ئەوەی سێ پەتای کوشندە
لامو جیهان ولای امش بلاو بوتو که کرونا که کولرا که تای خوین بربونه ابي زور زور ویابین ابي بزانین چون لبر قربانی کردن خلق نکین به قربانی و لبر او داواله اولاتی انا کم که قربانی کان یان لسر برنخانه کان بکن رن ما تندرسته کان جيب جيب کن و بتوان لبری پلکانی گرما زور زور برزه او گوشت به خیرایی بگویزنه و بو اوی که خراب نبه بو اوی که بون نکا بو اوی که تیگ نچه بو اوی که براسی او خیر و چاکهی که اکریو که خویب چه لوا گرنگتر بو ایما قربانی دانه بخومن نگهر با حیوان اک بین سری برین ابه لم ججنه افیر بین قربانی به نفس من بین به غرور من بین به کبریا من بین به پوستک من بین خدمتکاری خلق بین له همو کس یک ببورین و جانی لبردی من هبه ابه پی بجری خومن ابنین بو اوی که آشتی دروز به آرامی دروز به یکتر قبول کردن دروز به بلی برده ای دروز به دکتر یان سواز با کاتکت زور زور بخیر بید و جا... جشن پیروز چاو کمی جشن پیروز به و همیشه لسر کوتونو بردام زور زور بخیر